بنای خوای بخشندو مهربان سلاوتان لبید بینران و بیسرانی عزیز خوشویس خوشحالین جارکی دیکل برنامه کنی پیامی روش لگل هاوکار مشوان و بیارمتی هاوکاران من حتی نو خزمتان روش کومل ایک برگو و بابتو زنیاری من با اماده کردون که دخوازین سرجمیان جگی سود و رزامندی اوی عزیز بید زوست فاز زنیار بنای خوای گور و مهربان عزیزان سلاوتان لبید و بینتان باش یار خواه دست به کی هفته بیت مای خیر خوشی بو همو لایک دور بن لدر دو بلا هم روش لا پروگرامی پیامی روش با هاوکاری هاوکارانم لپیام و هاوکارم دانیار لخزمتان آبین با کامل ایک بودو با بتی جواز و یو دار این تاکو تایی پروگرام لگل من بمین نوا لو بابتانش که آدمانو اقصی لسر بکین بابت یکی یک زوگ گرینگ اویش بابت یکی جینگییه به تایبد لسنتری شهر گورکان یا خود لو شهر و شهرشکانی که وار رجه یکی زوری دانشتوانیان هین او رگایان و ورو او جورا ل رگایان دگیره تبر بو کو کردنوی پاشماوی زبل و خاشاکی مالکان و هر وها ام پاشماوان دبره تکوی لکوی دادن ده و او رکارانی گیره و تبر بو دانانی پاشماوی زبل و خاشاکه که دواتر او گوران کاریانی لوی روده ده و هر وارد بینین جار جار و ناو بناو اگر لوی دکوی توا تا چنه کاریگریان هیا راست و خول سر پیزبونی جنگه بگشتی و خو پیزبونی جنگه او نوچه به تایبکی و به دیاری کراویش سنتری شارکان لو باره وقت و باز لگل میوان اگدکه این زانین زیانکانی چین و روی چه رکاره بگیره تبر باشتر بوی جنگه کمتر پیز بکرد بلازن لطوری دومی برنامه کشمان در باز لک ارو چلک یکانی گروپی که چیوانی سلمانی دخین کلماوی چند روژی رابردو در توانیان برسترین لودکی دماوند لرجالات ناوراز که برسترین چیه لرجالات ناوراز ببرن و رو هم گروپ های کمالک چلاکی جواستر لگروپ شاخوانه کنی دیکه انجام دادن لوانه را کردنو ملوانی و پاسکیل سواری بگشتی باز لکارو چلاکی کنی اندکین و به دیاری کراویش باز لگو گشتی اندکین با شاخی دماوند لرجالاتی کردستان زنی چون ام گشتیان انجام دا و جوازی چیه لنوان شاخوانی لنوان حریمی کردستان و نوچکانی دیکه کردستان و باز دکارو چلاکی کنیان بگشتی دکین لگالیشی دا کومل ایک زانیاری و بابتی دی کمانم رو با آماده کردو که دخوازین سرجمیان جگیسو دو رزامندی اوی عزیز بید سرتاش پابزانین ایتر امرو امرو دی مانگ دانیاریان یانزه مانگ امرو یانزه نو یا ایتر سالان یانزه نو براسی ایتر گرم نبو بگر توزه که فیم کیش بو یعنی به طبعت شوان روژه که هر باش بو بلام یک دو روژه که شکر بو خواه پلکانی گرما یک توز دار بزیون و در این تر توزه که فیانک من بیتوا بزنین پیش بین یکانی پلکانی گرما لشار و شار و شکانی هرمی کردستان چه گران کار یکم بسره اتوا دوباره سلاوتان لبیزان و که اماجه من فکرد بس لجنگی شارکان با دیاری کرایون بابت لشارکان زیادتر رنگی دعوتا دبینین روژان لما علاوی ما زبلو خاشاکان من دکین ناو
بابلین ظرفی کی پلاستیکی ولا بردم مال من دایدنی دواتر جنگ پاریزکان دین ام پاج ماوا زبلانه دبن دیبن بو کیو لکیو دادن ری ام زبلک لشوین کو دکریتو دبی چیلی بکرید آیا سوتاندن رگ چاره یا خود ریسایکل کردنی یا خود دانانی تا هو حلوره وشک بیتو بو قصه کردن لسرم بابتا میوان داری زور برز که جوتیار حویز من کردو هم شهر زی بواری جینگو هم رو ها چالکوان اگلی بواری جینگو جینگ دوستی که جوتیار زور زور بخیر بی سپاس تکم زور بخیر سپاس که جوتیار دمی لو دست پیب کم ام جوره لرکار کوال هرمی کردستان ده گیره تبر بو که کردنوی زبل و خاشاک که زبلی همو نوع اکتیکل دکره لپلاستیک و لپاجماوی فلزیات و الکترونیات لگل خواردمانی و روها او ماد اندامی کانی تریش هموی به یک اوتوموبیل و به یک جور و به یک شونده بره ام جورا لرکار دگیره تبر با که کردنوی زبل و خاشاک رکایی که جینگیانه یا زانستیانه یا بنای خواهی رو میربن پیشکی مروف لهر شوینک بید جنگه و شوینه تکس و ببراورد جیانوران لهر پرژینی که قایم جیانوران لهر شوینک بین جوانی اک به جنگه و شوینه دبخشن بلام سابون مونه گومی فیلاو من هیا ما بسم که دستی مروفی گیشتی وکو سیرانگه سیرکی زیادر جنگه که تکس و پرژماویشا او شوازی که ایسا کانا پلاستیک و خاشاک همو بیه که تکالات بکره ماده خوراکن تکالات بکره بگو من نه تندرسته زور باشه که جوتیار زور لازم کنوتان دا ام خاشاک با پهره دکرن هر دکرن بایی که دواتر خویان سودی لیه ببینه و بایی که پجماوی پلاستیکی و شوش و آنه لیه جا بکره تا ام رگای اگر بگیره تا بلره می کرسند تا چند کاریگری که باشی دبه لسر وی که جنگ پهره زره ببید رجی خاش رجی ریسایکل کرد لولاتن لولاتی که با لولاتی که در جیوازه لسویت حالا نبم لنو تحود با لصداصاتی خاشاگ ریسایکل دکرد تناند باش من فریش سویدی لورجیرا و تو سوید لولاتانی تریش خاشاگ دکرد تو ریسایکلی نیکات تو بعض لولاتی خومن رجی که زور کم ریسایکل دکرد، آور رجی که ریسایکلیش دکرد، باشه واژه که نه تندروسته. بونمونه خالکانک من هی اصلا خال عمل که و اصلا خال عمل که پلاستیک هنیتو، ای فروشی تو با ریسایکلی نکن. تو سیر که نه تو اینی بتنیش خال عمل کهش دابروی. بلام ام کری کاره بینی سطلی که دست که سطلی ماست. هر خوی بونی کرد و تشتی که پاشروی عجلو مریش کو امشتانه ایت لناو دعات هشتکه او ریخالو امشتانه خات ارزود وای تشتکه آباتو ریسایکلی دکاتو طبعا ما حیزی که لام کری کارانه تو نتوانی دقیقی جلو تنشیم بوسی. وقتا اگر پیش اوی بته کلی خشکه که ببری باش ونا بس من امی او یعنی اگر جوتیا پرسیاره که می بین بینی مزور شون بینی من نسراوا اما زبل اما پابلن سله یک سطل ک بم پاجماوی پلاستیک اما ان بو الکترونیات اما ان بونن بلهم خو معنی ونده هوشیار نین اما بک یعنی گرفت خلل ک لانی پون دارکان و یا له حالاتین خوش من هوشیار نین لیرو جی کی نو بو یو پاجماو پلاستیک اگر کس کیج بیه و ریسایکل کات یا خود اصل هری می کوردستان او زیات رکری سودی لیور بگیری طبعا وکوپیت دلم اسا ریسایکلین لکودسان به شوازی قیران ده لشوازی قیران ده چون با شوازه معاملی لگل نکری که تندروسته من خوشم پیشتر یکی بوم لو کسانه لای چوار قرن که پلاستیکم لخلق ورد کردیم دکرین و خلقانه گانه نه بلام هر اسون لشوینی زبلدانه کن و خول عمله کلو شوینانه این هنه و لی ما نکرین و بنرخه بلام بوم در کود یعنی 2000 اما رکاری چینه تندروسته من خوام یک بوم لعنه کلی بوم لماوی سیمانگ یک هشت دست زلم گوری یعنی تو هر چون یک معمولی لگل که پارز راو بون دگری و پارز راو نبیو طبعا امر رگه از زنیم حالا هات لرهی گروپی جنگ دوستی و یار لسوشال میدی امرو که تو بکاری که سود دبی بکاری بینی لیو پوست یکم کرد داوام داخل کی کرد و تم لحظ شونه که کردستان اگر ما بسیم ببزنم لشوه یعنی خالق زیادتر با پیری و بانگازی و دید
وتم لە هەر شوێنێکی کوردستان ئەگەر خەڵکی ئامادە بن پلاستیک لە ماڵەکانی خۆیان هەڵگرن تێکەڵ بە خاشاکی نەکەن من ئامادەم بچم لێیان بکڕم بە هەر نرخێک بێت ئیدی خۆشبەختانە خەڵکی سلێمانی بۆ ئەو کارانە پێشەنگە زیاتر لە سەدا 95 ئەندامەکان خەڵکی سلێمانی بوون جوابیاندایەوە وتیان تۆ خوا کامکاراکە ئێمە هاوکاریشی دەکەین لە ڕووی پارەوە نەک پارەت لێ وەرگرین تەبعەن ئەگەر پارەشم پێدابن بۆ نەچمە ماڵەیەک پلاستیکەکانی لەوانێ بای 300 دینار 400 دینار 500 دینار بێ پاش مانگێکیش من ئەگەر بۆ پارەشم پێدابن یعنی جارێک تر لە ڕووی پارەوە کۆی نەدەکردو دیگۆمە زۆر کەمە بۆیە هاتم لە ماوەی هەفتەیەکدا جیازی ڕیساکردنم دابین کرد سیارم دابین کرد بەڵام ئەمانە هەمووی چۆن هیچی لە سەرگیرفانی خۆم نەبوو چۆن بڵێ بە قەرز ئەمانم دابین کرد بەس لەسەرم بوو بۆ ماڵ چونکە ئەوان زۆر بەڕێزەوە هاتنە پێش بۆ داواکاریەکەم ئیدی ئەوە بوو سیارم دابین کرد ئیتر پەیجێکم دوای مانگێک کە زانیم خەڵک بەردەوام یعنی لە زیادبووندا پەیجێکم دانا لە ڕێی پەیجەوە خەڵکی پەیوەندی دەکات دەچم پلاستیکەکانیان لێ وەردەگرم زۆر ڕێزت دەگرن وە بەخۆشیان هەست بە مرتاحی دەکەن من مرتاحم ئەوان مرتاحن و ئەو خەڵکانێک کە من پلاستیکیان لێ وەردەگرم دیسان ئەوان وەکو بانگەوازێک بڵاو بێتەوە بە خەڵکی تر ئەڵێن کاکە فڕی مەدە بهێنە ماڵەکەی من ئەگەر تێکاو نییە کەسانێکم پێشک دێت یعنی بۆن منە ماڵی خۆیان کردووە ژوورێکی لە ماڵەکەی خۆیان دابین کردووە بۆ پلاستیک هەیەکی دە ماڵ وەرەگرێ هەیەکی 15 ماڵ وەرەگرێ لە ماڵەکەی خۆیدایێنێ ئەمە بەس بەمنیژەڵێ بەستۆ بەردەوام بە خەڵکێکە بۆ یعنی جاروەها بۆ سیارم خراپ بە وتێتی من ئەگەر تۆ ئەمڕۆ سیارەکە و ناتوانی بیتە ناو شار من ئەتوانم سیارەیەکت بۆ بەکرێ بگرم یان سیارێ بگرێ لە سەحساب من بەس لەم کارە بەردەوام بە تەنانەت من دوو مانگ سیارم نەما کە سیارم نەما خەڵکانەکە بوو تەلەفۆنی دەکردێک و من سیارەت بۆ دەکڕم و ئەگەر خۆشت چەند وەرەقەیەکت ئامادە بێ یانی بوردت بڕم ئەم بەدەمەوە هاتنە هوشیاری هاوڵاتیان لەوەی ڕەنگە هاوڵاتیەکی هوشیار بەتابە لە سنتەری شارەکان یان خۆشبەختانەوانێ خۆشحاڵم لە سلێمانی ئەم بەدەمەوە هاتنە هەیە کە نایانەوێ بۆ نمونە پاشماوەیەکی مادەی خۆراکی یاخود ئەندامی ڕەنگە لە بەرخۆریان لە ناو خاکەکە سوودێکی هەبێ و مشکلە نیە لە شوێنەکە بێ ئیسفادی لێ بەس پلاستیکەکە هەم زیان دەگێنێ هەم پیس دەبێ ئەمانە جیاکردنەوە چەند گرینگە یانی ئیتر هاوڵاتی پلاستیک بەجیا مادەی خۆراکی بەجیا پاشماوەی وایر و فلیزیات و ئەوی پاتری و ئەمانەش بەجیا ئەمە کاریگەری دەبێت لەوەی کە ئیتر تۆزێک ژینگە پارێزراوێ یا خۆت گرفت بۆ ئەو شوێنانی کۆکردنەوەی ژینگە دروست نەبێ پاتری یەکێکە لەوانەیە کە دەبێت لە ناو قالبێکی ئەلمینیۆمدا چوارچێوەیەکی بۆ بکرێت و بکرێتە ژێر زەویەوە زۆرترین زیان کە بە ژینگە بگەندرێت لەلایەن پیلی پیل و پاتری بەڵێ پلاستیکەکانیش بە جوێرە ڕقەمەکانیان زەرر و زیانی خوان هەیە پلاستیک حوت زۆر ڕقەمی هەیە حوت ڕقەمی هەیە یەکێک لەو ڕقەمانەی زیانی زۆرە PVC ڕقەم سێیە ڕقەم پێنج ئەگەر ئەگەش مادەیەکی گرمی بکرێتە ناو زیانی خۆی دەبێت بۆن مونە سەتڵی ماست ئاوا ڕەنگە زیانی نەبێت بەڵام بۆن تۆ شیرێک بین لەناو ئەو سەتڵەدا هەوێنکی بکەیت دواتر ببێت بە ماس ئەم مادەگە ئەو گرمیە دواتر لەگە ئەم پلاستیکە ڕقەم پێنج زەرر زیانێک داتەوە باشتری ڕێگاوەیە کە لە دەفرێکی فافۆن ماسەکە هەوێن بکرێت و دواتر بە ساردی کە بوو بە ماس اینجا شیرەکە هەوێن بکرێت دواتر کە بوو بە ماس اینجا بکرێتە ناو سەتڵەکانەوە و باڵێم بچێتە بازاڕ بەڵە بچێتە بازاڕ زۆر باشەکە جووتیار ئەگەر زیاتر باز لەو پرۆژی ئێوە خۆتان بکەی کە ئەنجامی دەدەن لە پارێزگای سلێمانی ئەم پرۆژەیە ئەمە تا چەند کاریگەریەکی باشی هەبوو بۆی کە هاوڵاتیان بەدەمەوە هاتنتانە بێ ینی بەدەمەوە هاتنیانە بێ بۆ پرۆژەکەی ئێوە بەردەوام بن لەگەڵتانە و ئەوان ئامانجییان زیاتر پارێزگاری ژینگە بێت و ئەو پلاستیکانی کە ئێوە کوی دەکەن و ئایا هەر تەنها مادەی پلاستیک یاخود بابەتی دیکەشتان هەیە کە کوی بکەن و ڕیسایکلینی بکەن خەڵکانێک بام فێر کردووە ئەوەی کە بەردەوام لەگەڵماندا نەماوەیەکی زۆرە فێر بووە بەس خۆڵەکە خاتە ناو تەنەکە خۆڵەکەەوە بەس خۆڵەکەی تێکات و پلاستیک بێ هەرچی بە هیچ مادەیەکی تری تێناکات لەوێ ئەگەر مادەیەک بە کەڵک ڕیسایکلی نیژنێ دایێنێت تا من ئەچم ئایا ئەمە بە کەڵک دێت یان نا من ئەڵەم ئەوە ڕیسایکل ناکرێ تەبعەن خەڵکانێک هەیە کاچێتە سەفرە و سەیران فێر بووە ئەچێت پلاستیک و شت لەو سەیرانگایە کۆ ئەکاتەوە
دواتر وێنەیە کە ئێنێرێ تۆ بۆ من ئەڵێ من ئەمەم کرد ئەم کارم کرد تەبعم دەستخۆشیم بۆ هێ و هێشێ بۆشی بڵاو دەکەینەوە خەڵکانەکەی کە دێتە ماڵەکەی تۆ گڵاسێک ئەو بخواتەوە پەرداخکە کاتە ناو جانتاکەی و فڕی نادا ئەزانێ ماڵی ئەوان جێ ناکەنەوە ئەو خۆی دێر لە جانتاکەی خۆی دایدێنێت ئەم زۆر هۆشیارانە گرنگیەکی زۆر باشیبن لە زانکۆکانیش پەیوەندی پێوە دەکرێت تەڵەبەی داخیلیەکان بەتابێداوانی کە بڵم خەڵکی دەرەوەی شارن ئەوانی ئاگاداری پەیجەکەمان بن خەڵکانێک کە بۆ لە داخیلەکانی خۆیان بە شەناوخۆییەکان پلاسیکان لای خۆیان دانا و ئێمە چووین لێماوە گرتووە من تەسەور کە لێرەوە چوون بۆ بازیان یەک ماڵ هەبووە چوون پلاستیکم لێگرتووە لانە پلاستیکی بای 500 ئەو پەیوەندیتان پێوە دەکەن یاخود ڕۆژانە خۆتان دەگەڕێن خەڵک پەیوەندیمان پێوە دەکات کەواتە کاک جوتیار ئەم بە کلتورکردنی جاکردنەوەی خاشاکی پلاستیک بە جیاو پاتری و ئەلکترۆنیات و مادە ئەندامیەکان بەجیا ئەمە ڕاستۆخۆ چەند سوودی ئەبێت سوودەکانی چین وروا لە چەند زیانیش دەمان پارێزی ئەگەر ئێمە هەموو ماڵێک خۆی بچیتە بەردەم هەر ماڵێک پلاستیکەکەی بەجیا بێ خود خاشاکەکەی بەجیا بێ و ئەلکترۆنیاتەکانیش بەجیا دڵنیا بە کللتورێکە سوودی دەبێت ئێستا بۆن منە کۆرۆنا ئەگەر هات پاو خەڵکی خۆی نە پاراست بە ڕێگاکانی پاراستنی نەگرپیابەر زیاتر تەشەنەی دەسەن پلاستیکانی لەبەرەوەی زیانیان هەیە خەڵک تا خۆی لێپارێزێت و تا وشیارانەتر مامەڵی لەگەڵ پە سوودی زۆرتر دەبێت تەبعاً من سەرەتای ئیشەکەم مەبەستم بە تەنیا بووم ئێستا خۆشبەختانە لە ماوەی یەک ساڵدا لە ڕەمەزانی پارەوە من دەستم پێکرد لە ماوەی ساڵێک و دوسێ مانگایە تەقریبە هەر ئەوەنا ئێستا من 1500 ئەندامی ینی خۆشبەختانە ڕۆژ بە ڕۆژ خەڵکێکی زۆر بەرەو ئەوە کە دێت بەرەو پرۆژەکە دێت ئەم پرۆسەیە هەموو خەڵکی لەخۆ گرتووە یعنی دیندار و لادین چکە دوازار ژنگەیهی هەمووانە هەمووان تێیدا پارێزراو دەبن تەبعاً ئیشەکەشم ینی هیچ لایەنێک مۆرکی هیچ لایەنێکی پێوە نییە بۆیە خەڵک زیاتر بە خۆشحاڵیەوە دێتە ناو پرۆسەکە و وەش هەم هیچ شکارێک بێ هەموو کوڕی نییە بەڵام بەڕاستی من خۆشم دەوێت ئەم کارە لەبەرەوە ئێزانم سوودی هەیە بۆ خەڵک جوتیارە گەر کەسانی دیکە ئەم پرۆژەیە جێبەجێ بکەن لە ڕووی مادیەوە دەتوانن شتێکیان دەست پێوێت و هەلێکی کار بڕەقسی بۆ تەبعاً خەڵکم تەجێکە دووە بۆ ناگەنجێکم لە کەلار تەژیا کرد ساڵی پار ئەو بۆ شێوازە ناچێ بگەڕێ بەڵام هەر شوێنێکی ڕیساکردنی داناوەل حاصل خەڵک پلاستیکی بۆ دەبات لە کۆیە گەنجێکم تەژیا کردووە لەوەتی پارەوە زۆر ڕێگای گرتووەتە بەر شارەوانی نازام چی تا ئێستا نایارێ بچێتە ناو پرۆسەکەەوە کەسێکی ترم لە هەولێر لەم ڕۆژانە تەژیا کردو ئەگەر ئەم کارە بکات و تومە هەولێر شارێکی فراوانە لەبەردەم تۆدا بگرە لە سلێمانیش فراوانترا ئەگەر تۆ بە شێوازێکی وشیارانە مامەڵیان لەگەڵ پێی دڵنیا بە خەڵکێکی زۆر بەرەو پیرت دێت و کارەکەش سەرکەوتو دەبێت کەواتە کاک جوتیار بۆی ئەو بینەرانەش کە گویان لە ئێمەیاوە دڵنیام خەڵکانێکی ڕەنگە هەبێ هەم ژینگە پارێزی و ژینگە دۆست بێ هەمیش وەکوو کە هاوکارم دانیار وتی بۆ خراپە گەنجێک ڕەنگە ئێستا پێی وابێ هیچ ئیشێکی دەست ناکەێ بەڵام خۆ ئەگەر بچێت یا هوشاری بڵاوکاتەوە لە گوندەکەی خۆی لە گەڕەکەەکەی خۆی لە قەزااو ناحیەکەی خۆی بڵێ ئەم گەڕەکەم سەر بۆ سەر پلاستیکەکانتان فرێمەدە من کۆ یەکەمەوە ڕیساکیلی چۆن ڕیساکیلی بکاتەوە چۆن کۆی بکاتەوە چۆن دایبنێ هەریش نامادیەن ئەگەر تۆزێک پارەشی دەستکەوێ هەم لە لاشۆ سوودێکی باشی بە ژینگە گەیاندووە تەبعاً بە یەکشی برانەوە پێ بڵم زیاتر ئەو پرۆژە ڕیسایکلینێ من لە گەڕەکە هەژارنشینەکان سەرکەوتوو بووە خەڵکانێک هەژارنشینە بینە گەڕەکەی هیچ جوانکاریێکی پێوەنی خۆی هەڵساوە لەم ڕۆ ئێوە جوانی پات بنمونە ناوی کوڕێک بێنم ناوی کاکاوڕێ لە زەرگەتە دانیشێت لە سەیرەکەی کۆڵان نوشتەکەی هیچ خزمەت گوزاریەکەی لێنێ بەڵام ئەم کوڕە شوێنێکی لە ناو باخێکی بچووکی دابین کردووە لە تەنیش باخەکەی شوێنێکی دابین کردووە خەڵکی دێت پلاستیکانی فڕێداتەوە ئەگەر یەکێکیش لە گەڕەکەەکە بە قسەێنێکە خۆی ئەچێ بتڵێک بێ پەرداخێ بێ هەرچی بێ خاتە دایدنێ لە ساڕۆن ئێمەدا ینی لە سەدا سی ئەندامەکانیشمان کرێچینە و ئەوە ئەو بیانۆشی بڕیەوە بڵە وڵای جێگای دوسێ ئەلاگە پلاستیکم نابێتەوە ینی یەکێک لە کرێدا بێت ئامادە بێ ئەم کارە بکە بێگومان دەبێ خەڵکانی تر لە پێشتر کاک جوتیار هەماهەنگیکردن تا لەگاڵ ڕێکخراوە ژینگەیەکان لەگەڵ کەسانی دیکە کە ئەم پرۆژەی فراوانتر بێ بۆن منە ئێوە گەل لە تواناتاندا هەبێ بتوانن سەلەیەکی خۆڵی تایبەت بە پلاستیک
بسر گرکا کند دا باش بکن اگر بتوانی اما بکری دواتر خود تامت شنو بو سعری که حتی آن کوی بکن و پیمای بلعنی اما پروژه کی و گورتر بکن و زیاتر سودیشی بو بتو و زیاتر بو جینگش طبعا پاره بی زور شد زیاتر دسته بشه من خوام الله لتوانی اوم دانه و تنها ندا و سعری که ایشی پیدا کم هوا کو پیدا لام بکری ایش پیدا کم بلام خلقانه که ولر رئی مسلی اند عین کردو بو مکتب کن یعنی خلق معنی له 8 کی کم ده او لانه 15 مکتبی له خو گیرته به همانی تان کردو لکه رخ راوجینګ یکان رخ راوجینګ یکان حبو پیوندی کردو هي سال جیر قلا او پیشتر پیوندی کردو تو تی ام کارت بو کوم نظم نسو پیشو خلق بس گروپ جینګ دوستی گروپ جینګ دوستی سپاس انده کم کاتی خو سیتی کم بور گیرتم لکه سیتی کا جره کوتن یک بوکس دابین کن بو پلاستیکی تر او بو بوکسیان دابین کردو سالی برنامه بوین تنانه تنه جار سعری خوشم خراب بو هر چونه به سعری ترم بکری ده گرتو بقد پلاستیکان ایج نده کود بلام هر برنامه بوم لبرو من وعدم ها بوله گلین که ده بابسمو پلاستیکان بینم تر دوی اوی سالی عفو دوی سالی استافقی گورا استافقی کتیر حتی اوی یکی گلا کسگان نوتی که سطل خوالانه پیوز من پیدا به بخول و پیوز نکه جای که اینو بخاشه کنم اترو او بخصم کرد ناچار بوم یعنی کولم داری دعایی بیرم کرد اولی کراکی خوی هنه لپلاسیکا این دره کرد بمعطار کمی که یعنی هموشی نه لناو خاشه که در یکل دعایی فروش نظام یعنی تداخلیش لرسخی پلاستیکو کنه بکی شم نو بخوا خوی لما اگه کنو تزار نه امه او بومن لیوه بلا ما بسم لیوه اگر نه سیتی تریش وابزانم لبرنامه انده هی شک ما بکن لری گروپی جنگ دوست نظر کنم. من یعنی لیره وکو پیام یک هم باید مجبور کو پشگیری یک با برست و با آنیشی وکو برست ویشان دکن. یه ساکه پیام به لمانگی نو ایتل تو بله یکی دبوا لعقتاب خانه کن زنگو کن پیمانگا حکومی کن و اما نش بشه یکی گشتی دکرینه و اما نش وینی رسمی و با بلین تاراده گستی و شریتی انده برزه پیام من بو آمان که بتوانن پلاستیک جاب کنن و ایو بتوانن همه هنگ کنن بسن مکتب کنن بگرین یا خود رنگ قطاب خانه یک روزانه 1000 خوند کرد 500 خوند کرد لدو دوام سه دوامی جوازه زوریشان های رنگ دبی کی پلاستیکی آو شربت بخون و رنگ زور کرد پلاستیکی کی زور لمکتب کن کوب بیاد و طبعا ما ابی یعنی هاوکاری راست خوب پر بیه که کیش بدن بیام شخله هم ولی با جایی که چه به برانبریش پلاستیک که بره اما چند گرینگه طبعا دستیم کم و زور گیش و تهمش و نکن مکتب زنکو مزگوت کمپانی کن هر همش و نکن یه مدت مگه شد ولی گروپ کمپانی کنی حالا دزش و نکن بایم از یک کربو پلاستیکان لی دادن او جوری که تایبه تو که دستیم پلاستیکان من لی ورگر ل مکتب کن تو این دفتر و کاغذ و اما من همونی ورگر تو ات که دفتری کتابیش ریسایکل دکن یعنی حد شی کارتون مقابله مقابا بله مقابا کاغذ مقابا لبرویش فنی ریسایکل نه اما یعنی دست ما بودن بر دوم قبلا زیاد لکولان کانش فرد رو معتور کن نه علم که تارز و الحاصل او زور گرفتی جز نکرد و اینجا کاغذ و امانه هر سن او پریش شصت روزه اگر لجیر ارزاد امنه تو بلام پلاستیک زور امنه تو پلاستیک یعنی زور راسته ما زنده کرده آو 500 سال زیاتر آو زیاتر باز ما تقریبا اشته که اگر یک اگر نه رنگ زیاتریش بید بون ماوی لاموبر وینه گلاس یک بلاو بوا ل اولمپیاتی 1976 سنه کا ل کانادا بو ولا علم لو پلاستیک لوگوی اولمپیاتی ل سر بون گلاس ل قرا دریا یک بو کسی که ویسیتی اوی خان کاتوا بینی ویتی ام گلاسی لیا گلاسی که سیر کردوا ای او ساله ها هر وکو خوی بو هیچ تیگ نشو بو پلاستیک یعنی شینه به تو لخاق ده زور شده پیش پلاستیک شیبه باز اوی گریفته بو جنگ اصلا من زور شدم سر سر کردو اوی لای خوشم ریسایکل نکرد بردومه تشوی نکنی تیر شده یه لحالا بزر ریسایکل دکره بردومه بو اوی بلا ما اوی زور گرفته شوشه راسته کاک زکریا لیسه دا گرفتی که دیگه هیلا کاک جوتیار بالا ل جنگی دا اوی جویه که زورگ لم خاشاکه دستوتیان ریت و دوکاله کی زوره که بسر او ناوچه دوروبری و اما کاریگری خرابی ده بله سر او ناوچه تا چند گرنگه که ام خاشاکه نسوتیان ریت و هیچ نه او پلاستیکی تیده ایتی یا جا بکرتو یا نو تا نسوتیان ریت باشتره
نامی نه شونه که بدم بلام یکی لو شونه نی که دکیو تناو صد متری و بلام لبروی ریسایکل و من خلو خاشاکی سوتا و زور لدوریتی لام روزانه بین مخانی وقت بچل برقتی نکرد را یعنی دیار خالکانی بیزار به هر نرخی بید دست برداری خان و کی بود خالکانی که الله لبردو کلو اما من شوی خومن نبود یعنی هیچ یعنی الله خوش مرات وین الله نیوان نه تنجر و زور جاگر تقریبا ما زور بله هر یه بود من نه خو واضح اگر که مسلمانی بینی دو کلا گیر کرد یعنی که دار بذی بس ما بسم اوه یعنی براسی اما نه موزیانی هنیه خالکی الله خومن که شما نبود بله لبوی راحت وین بله میوان من هو تابه هنی هر دیسان نخورد و اما الله مو خالاتیانه یعنی گناهیان چیه یعنی لکوتای رنگ خالق هبید لیل دایو بیه گورو بیه چند لیه بیه بچه بله طبعا خالق دلیه اما خطای حکمت خطای خالقی شیتیه بون نبوفره دیم پلاستیک وکو هوشیاری اتوانی چاوله هنی ولاتی پیش کوتوب که کامن به یه جوری کم خاشک و پلاستیک و ماده زیان باشه کنی شیتی کلم نکت که جوتیار از حل هی بو آوا اکری حکومت لشونه کی دیکه ام خاشک فریب داده است کوتوت ناوشونه کی آوا دانیو اما زیانی دباعت ای و کلا ناو ام بابتیان، یعنی رجای کی دیکه هی؟ من نظرم اگر رجای کی باشه به لوی من پیم خوش بگیره تبر بازم نیو کو خوام ام رجایم با باش دانی و خالکانه کیشه ل اروپا پیوندی کرد و علیم رجای تو شوازه کی زیاوازه، علی حتی ل اروپاش خالق آوانات پلاستیک کام بشوته و دایبنه. بعض من آو پلاستیک آن خالق ایشوات او یعنی بون من اگر منی جنسم اگر بیریشم بسیت او بسیم با ما علاقت دست عالی جن پلاستیک ال مال خوی دنبنت بون نداده او لبروی پلاستیک که بخوانی دهی نه ول مال که خوی اینجا قرصیش نیو بلم لبروی تو قطعی کی زایی که بطاله به آیه کی ل نور عادی او کفا که تن قطعی کی رونوا در تصویری که ایشی پیله که تو ببرد یک دوست ولکه داشتی کاکا جوتیار حواس یا خواهش ساق بیه مارو نبی بر دوام بی انشالله خالقیش بوی واین بدم پروژه کتو هر و علم جوره ل پروژه ل شارو شارو شکانی تری شو بیان یوادارین کردستان آوان بیولشی توش ساق بیه دست خوش بیه در فتمن هیچ نماواز زور زور با کرتی اگر پیامه که هبید بوی کوتایبم توری بیانی. الله می داوی لبرنده که مگه حق خون ببرن هم کنده داره لبر وی خود زنی. یا خواه بخیر. امرو یکسر پیوند فکر کنم یکسر اتون ببرن هم که. دست خوش پیشم خوشه خالق بر دوام به خالق با من ناسه بلام با ام کار بناسه دل نیا به سودی ده بید دوای منیش اگر منیش نمان با خالق کرد بر دوام بلسر. یا خواه تمن درج بی شلّا میانی و خالقش بوی واینی تر پلاستیک بجای دام نیو مادن دام یکان بجای بوی جنگ شهر آن دیتر پیز نبی و ایران نبود. کار جدی از دور بخیر می‌شود. سپاس و در فتح. سپاس. ولی از آن خوشحالیستان دچین لاین او برکو دگرین آلات. دوباره سلطان لبی ایزان، هاوکار من سویب چوتنیو که الگه تماتکانی پینجوین دیاره ایتلن ورزه یا لپینجوین بر همی تمات پیگا و هروها تماتی پینجوین به نوبانگه به کوالیتی که زور باش و تامی که خوش لبی هاولاتیان لنوچکانی تری شوار و لباشوری عراقی شوادین با ناو که الگه کانی پینجوین لبی تمات دبن سویب چوتنو تمات فروشکان و ناو که الگه کان ویتی که بو آماده کردویم بینری دبین سال بگشتی تماتی پنجون آبی بلند نیو بانی و باشو خرابیشه. باشه سه مرحله تماتی هی هیچ وسطه. تماتی که یعنی با بازار آشیو باشه. هش نخوشه. با بازار نکری پاری که مگه هش سعی تقریبا آبی بلند باشه. یا که بالام باشه وی که عام لیسه خرابه. بله اما ساعت سه سال قوره که این بوده. بانگی بیانیه لناو پنجونی لبی استراحت کنن نان آخوین. پاشانی شیم بودش بوسه کار که منو ساعت پنج لسر ایشه بین دست پیه کن جاری و هیه تانی و روبر دوام ببین جاری و شیه تایی واره ساعت شواره
ابوش یو ایشک درمان کردن تو بو حشرات به کاریت زیاتر درمانی گشه شته که پیویستی هیچ درمانی کی کیمیاوی خراب به کار نه یکه کارلس برهمه کاتو و هر واله ساش اتوماتی پنجن بو حاله شو کسنورکان کراوی خاص کی زوري لسره بلام او یا نرخکی کم اکاله بازار دا کاری ما و یا ما حکومت خو حاله ک ببینه ک چونه ک دوخی فلاح چونه امسال حموش ته دو برابر کوتو لسرمان اورش رسقکه ی زوربی زوری نخوش کوت و زوربی زوری حشرات خوردیتی یعنی کیشی زوره زور زوریش کوت ولا سفلا عیسا ام دشری ام ایشیتیا کین بغشتیا تو انم بلم 15 بو 20 میلیون دینار کوتوا بلم او تماتکه ای بم بازار رو پیکا به 3000 نه یعنی تو او یکا کیشه گله وای کیلو چنه کا بغ تمات لیسا 300 دینار تا 500 دینار او زور زور درجه یک بلم او تمات درجه یکش زور زور دگمنو کمامص سبمنا له ایران هاتون لرا به مانګانه ایشکن هه بکری کاری روزانه ایکایتر لا خوش من زیات له حلب جو له سسا قوله حلب جو تازه له اربت شونکند زورین بو پنجون پنجون هلی کاری زور بو گنجان باوت له هاوینو تا پایز اواسینه سر پله گل به گل سنینو داوا ابل یو اک سگ دای بشنو رقیب خا وردکه جا کاتو خوی به زیاتر بشوی رکه خابونو پیکابو لویکا لک پروشه جو هینه بن اس اجنبی کار اوه من یسا ام بار تماتی باری اکم لیره بوسر ام چما ای فروشم لیره بس 100 دینار ای فروشم با 500 دینار بلام او بقاله کدسی اکویتو لوانی 400-500 دینار لسریب کوي بلام اوش یان کا اکریتو کوي ته سر خو چنه استفاده خاطر سر بو فروشنه ویله بازار او زو زور کما و یسا هری مخو من لیره ل 3000 و 4000 متر او من راکش را بس 3 بو 4 مولیده اگاته ام شونی ک لیره مصرف کی زوري غاز وایلو زوربه زوري مصرفاتکانی بوري او امانه صرف کی زو زوري بولره بهوی وشکا سالی او بو طبعا مال تماتی ورده تماتی صوفیا مان هه تماتی 8320 مان هه ملیکه مان هه روما مان هه زوربه زوري تماتکانی تر به پی ناوکانش یعنی سعر یې ګورې له بازار هم خواسی زوره خواسی صوفیا وادی زور زوره وکینو سپاس بخوا معیشت روزانی مدابینه که من بخوام 3-4 سال لیره ایشکم به برداومی سپاس بخوا معیشتم لسر امیه دوباره سلطان نبی دزدان و خوشحیزدان لطوری دومی برنامه کمانده بگشتی باز لشاخوانی دکین لحرمی کردستان و به طیبتی تر باز لگروپ یکی چیوانی لپرزگی سلمانی دکین که کارو چلکیکانیان لپرزگی سلمانی انجام دادن و رو هر لطن روژی رابردو در گشتی کن با لاتی ایران با برسترین چیه روژلات انجام داول اویش شاخی دماونده و رو هم گروپه به در شاخوانی جواز له گروپکان دی که کاری ملوانی و هر وها را کردنو پاسکی سواری و چن چالاکی کی دیکه انجام دادن به گشتي باز له کارو چالاکی کان یاندکین به میوانداری هر یک لبرس کاک زکریا ظفر و هر وها کاک نسدین روف چاوان کاک نسدین بخیر بن کاک زکریا بخیر بن بخیر بن کاک نسدین گسترتا به ملای برز به گشتي باز له شاخوانی و چاوانی ما بو کلریم کورسان د لیست د چون بریو د چد و ایا هاولاتیان گنجان تا چند بدم شاخوانی چا رویو دین سپاس بو درفتیم برنامه و کومو من زاین چیاوانی و شاخوانی لا سلیمانی علی کردستانه بغشتیو
لسلمانیا زور دورود مسافه کی دورود ریش معنیه ایم لگل شاخوانیا تقریبا ل 2005 جوا و کوتاه و کو دوکس و سیکس چون با شاخ بگشتی ل 2012 و 2014 و کو گروپات دروز بود لسلمانیا ام گروپان دستیان کرد با حلمتی با کلتور کردنی شاخوانی لکردوسانا ل دوای او تا اساج رو حلمت هر بر دوامه ام او کو گروپی چیانی سلیمانی بیرمان لو کرده و ک شاخوان پیب گیندید کاتی با کلتور کردن با سر چوبید یعنی خلقی که زور روی کرده تا شاخ بایا بیرمان لو کرده تا زیادتر او اندامانی همانه پروردهان کنو فری اوان بکنیم که شاخوانی چیه و چون اکرید زور باشه که زکریا ما مستانه سدین باز لوا دکم میرجوی شاخوانی لحرمی کردستان بابلین سر تایل 2005 لعستی تک دواتر گروپا کن اشنایی گنجان بم گروپانه بگشتی یا خود وکو گنجک اصلا گنجکان چون برش روحیتی کوا اچن با شاخوانی درفتیان با دروسه کریه اشنایتیان هی از اوجر اسا گنجی هر رنگ بلی شاخوانی بلی چی نزانی موزل شاخوانی سر تا سپاس تانا که باب درفتا حتما شاخوانی لای گنجان اشنایا بلام زیاتر گروپکان به زیاتر کار لسر او کن چون که او دیده هی لای گنجان لای بعامی خلق جاوازا وگل راستی شاخوانی که خوی درفت بو گنجان دروس کرا و بونمونه گروپ یک توانه گنج زیاتر بره بطایب دوانی که سر تایشتا یا نبونه تا شاخوان درفت هی بلای سو کود چهاری سلمانی اما درفت ما زور دو درفت زور کراوی لبردم گنجانه و روزانه یعنی هفتانه گشتگان را گینه توانی اتواری خلق باش دار بره گشتگانه هم گنجان زور باش کنگ زکریا کمترینی گنجان باش داریان لم ورزشه یا خود ام شاخوانی بود چی دگره تو دبینی کمترین گنج بشداری دکن لم زور چالاکی انا دا وکو کاغ نصدین اوتی میجو شاخوانی لکردستان میجو که زور کنی نیا اگر تو سر تای دروز بونی گروپکان لدوزار چوارده و گروپکان دروز بون اماش زیاد گروپکان ایشان سر تاک کردو مثلا کمال خلق بون پیکو کاریان کردو کمتر وایان کردو که شاخوانی بناسری با کمالگا اماش ها کار بکوی که گنج کمتر بیت نواری شاخواری اوی که خوی ویستی بیتی خوی حولی یا خوی بجداری خوی پیگایندو ها لول در روی گروپی خوا بلام اوی که وکو گروپ کن خوی بچن مثلا سیمینار پیش کش کن یا بانمون لناو خلکا خویان پیشان بن او کمتر بوا بویا او که وای که رو گنجا کمتر بجداری کن لام بواره که اگنست دین که واتا شاخوانی استاکه لم امر ولا هرمی کردستان بغشتي چون ابيني چون لسنگيني او برو پيشونانه چين لبواري شاخواني كراوه تا چن دل خوش كرن تا چن هنگاوي باج نراوه ل بواري شاخواني لهرمي کردستان من پيما به ديستا شاخواني زور برو پيشوا لهرمي کردستان او لسلماني به تایبتي اما لا من خوم اندامي انجمني يشدي شاخواني کردستانم امسال خلیک مان کرده و با شاخوانانی سلمانی بگشتی سلمانی دورو بری حالب جو پینجوینو امناوچان همین بابلین باشدار بون سپاس با خواه تقریبا صد گنجیک صد کسیک باشدار بون لأو خلانه او خلانش با برو پیشچونی شاخوانی بگشتی لکردوستان زور بسوده پیویستی شه همو شاخوانک خل ببیند یعنی شاخوانی هرونی اما کول بکینا کول مانو پچین و شاخ تو پیویستا بزانی چون اروی تو چون یه تو سلامتی خود چون پاریزید او زانستانی که لشاخوانی پیدالین لکاتی خویا سودی لیب بینید بوی پیویستا دوام لحور رکانم هی لوانی که شاخوانی اکن همیان بزانستی فیری شاخوانی ببن بس آخر او زانسته یعنی اصلا پرسیاره که هم هیا استی زانستی ماموستایان یا خود شارزه یعنی شاخوانی لحرمی کردستان کادری شارزه باش من هیا که من یک پیم خوشه بچم شاخوانی بکنم لسیمینارک یا خود لگشت یک لگالی بم هر خودی گشته که خوشی گشتی شو وجور یک لراهنانی شم پیم بله وابکا وابکا ایما لکردستان خلقی بتوانه باش من هیا بله بس باو نوستاوین ایما روشتوین لولاتی ایران چند ماموستایی که بتوانه من هیا نوا با سرطایی شاخوانی، با سرطایی بردوانی، با پیشکوتنی بردوانی
بۆ ڕاهێنانی بەفر و سەرسەهۆڵ یعنی هەرچەندە لەناو خۆمانە خەڵکی زۆر باش و بەتوانامان هەیە بەس بەوەش نەوەساوین ئێمە چوین لە وڵاتی ڕۆژهەڵاتی کوردستانەوە مامۆستای زۆر بەتوانا و خەڵکی زۆر شارەزامان هەیە لە شاخەوانیە ئەو خەڵکانەمان هێناوە و لە سلێمان پێشتر ئێمە خۆمانە چوین لە ئێران خولەکانمانە بینی ئێستا خۆشبەختانە ئەوان ئەهێنین بۆ ئێرە و لێرە خولەکان ئەڵێنەوە زۆر باشە کاک زەکەریا تا چەند گرنگە ئەو گروپە شاخەوانیانە کەسانێکی پسپۆر لە تەندروستی بێت لە پزیشکی بێت لەگەڵیانابێت بۆ یەگەر حاڵەتێکی کتوپ ڕوویدا هاوکاریان یان ئەگەر کەسێک بێت ڕاهێنانی کرد بێت لە بواری کەوتن و یاخود هەر برینداربوونێکە لە شاخە ڕوودەدات حتمەن زۆر زۆر گرنگە هەر تیمێکە ئەوێ بێ بچێ بۆ شاخ پێویستە سەرجەب ئەندامەکانی خولی سەرەتایی فریاگوزاری سەرەتایی خوێندبێت ئەوە قسەی تیانە لەبەرەوەی کە تۆ لە شاخ تووشی جاری وایە تووشی خوێنبەربوونەبی تووشی کەوتنەبی تووشی پێوەیانەبی ئەبێ بزانی چۆن مامەڵە لەگەڵ حاڵتەیەکەی گرنگیشە پێدایستی ئەو بابەتەبێ لە کۆڵی هەموو شاخەوانەکە حتمەن ئەبێ فریاگوزاری سەرەتایی تیابێ چ لە ڕووی مەسەلەن بۆ بنە لەزگە و ئەو هەنێ بابەت و دەرزی و هەنێ تەحقیق وشتە ئەبێ بزانە چۆن بەکاری شێنێەوە دەوری بینی بێ وا بێ کەسێک شیتیابێ کە زانستی ئەوی هەبێت چۆن بەکاری ئێنێ بۆ نە دەرزیە کە یان بۆ بنە چۆن مامەڵ لەگەڵ شکانێ ئەکا بۆنە قاچێ شکانێکە دەست شکانێکە کەوتنێکە پێوەیانێکە بێ بزانێ مامەڵ لەگەڵاکە و زۆر گرنگە بۆ گروپە شاخوانیەکان کە ساڵانە دەوری فریاگوزاری بۆ ئەندامە تازەکان ڕێبخابوونە ئەبێ حتمەن ئەبێ شارزاییان هەبێ لە وبارەیە کاتە کاک نەسرەدین با بینە سەر گروپی چاوانی سلێمانی وەکو گروپێکی چالاک و ئەکتیڤ ئەگەر بۆمان باس بکەی هەر بێگومان ناسێنراون کەم تا زۆر هاوڵات بینەرانیش بۆ خۆش مزانیاریم لەسەر گروپەکەتان هەیە بەڵام وەکو پرۆفایلێکی گروپەکەتان کەی دامەزران کەی زۆر بەهێز کەوتنە چالاکی چەند جۆر چالاکیتان هەیە وەکو گروپی چاوانی سلێمانی ئێمە وەکو گروپی چاوانی سلێمانی چالاکیەکانمان زۆرە کاتی دامەزرانمان ئەگەڕێتەوە بۆ سەرەتای 2018 پێشتر لە گروپی کە یا خۆمان کارمان کردووە و چالاکیمانە بووە وەکو ئەندام بەڵێ بەس وەکو گروپی چیاوانی سلێمانی ئەگەڕێنەوە بۆ سەرەتای 2018 لەو کاتەوە ئێمە خەریکی وەرزشی خەریکی شاخڕەوی و شاخەوانی و گوڵگەشتین چەند گەشتێکمان کردووە لە کوردستانە بەگشتی بێجگە لە گەشتی شاخەوانی و شاخڕەویەکان ئێمە گروپەکانمان دابەش کردووە بەسەر چەند بەشێکە گروپی پاسکیل سواریمان هەیە گروپی مەلەوانیمان هەیە گروپی بەردەوانیمان هەیە زیاتری ئیهتیمام ئێستا بە گروپی بەو گروپانەین گروپە بچووکەکان کە بەردەوانی و مەلەوانی و پاسکیل سواریەکەن لەگەڵ شاخەوانیەکەیە تۆزێک کشاوینەتەوە لە گەشتە گشتیەکانمان بە حکمی ئەوەی کە خەڵکێکی زۆر بەتوانا هەیە لەناو گروپەکەمانە لەخوا بەزیابێت پێویستە گەشتەکان و با بڵێین توانایان بەرینە سەرەوە زیاتر ئێمە ئیهتیمام بە گەشتی تایبەت و بەردەوانی ستافی خۆتانیان ئەو ستافانەی پێشتر لەگەڵیان بڵێن بەشداریەکەن ئێمە با بڵین ستافێکی گەورەمان هەیە گروپێکی گشتیە ئەو گروپە گشتیە بۆ گەشتە با بڵین بۆ گوڵگەشتەکان و بۆ گەشتە شاخڕەویەکان ئێمە ئەوانە بۆ ئەوانی ئامادەکەین بەڵێ ئەوەی کە حازری ئەەکەین بۆ گەشتی سەخت ئەوە گروپی تایبەتمان هەیە لەو گروپە تایبەتانەیە ئێمە گەشتەکانمان ئیعلانەکەین و ئەو کەسانەی بەتوانان بەشداری گەشتە تایبەتەکانمانەکەن زۆر باشە کاک زەکەریا ئەم چالاکیەکەی کە ئەنجامی دەدەن ئامانج وەرزشکردنی یاخود بۆتە بابەتێک و کە وەکو بڵی هەفتانە بەکاری دێنن یاخود حەزخولەیەکی خۆتانە بەڵێ هەر کەسێ بۆ شاخ حتمەن لە ناخی خۆی ئامانجێکی هەیە تۆ ناتوانین دیاریکی کەم کەسە ئامانجی چیە سەبۆنێکی وەکو گروپی چاوان ئەوەی کێ بۆوێ ئەوەی کە بەشداری گەشتە تایبەتەکانەکە حتمەن ئامانجی ئەوەی کە خۆی پێبگەیەنێ ئەحتیمالەکە لە گەشتە گشتیەکانە کەسانێک بێن تەنها مەسەلەن بۆ کات بەسەبردن بێ یان بۆ شتێکی تر بۆبەشتێکی تر بێ بەڵێ بەڵام لە گەشتە سەخت و تایبەتەکانە کەسێک ئامانجی خۆ پێگەیاندن و وەرزش نەبێ ناتوانێت بەشداری کات لە گەشتە تایبەتەکانە واتە توانین جای کەینەوە گەشتە گشتیەکان ئەکرێ هەم وەرزشیش بێت و هەم
بابلین شهر روی گشتی که خوش بیه بلام گشت تعبده کن زیادتر ورسوانه کن ورسوانه که لبارکه باسی تو اصلا لو کرد پاسکی سواریش دکن لگل پاسکی سواری اگر کم تن کومنتی هبی مثلا که اکشو الان چند روزی را بودم نزم 252 کیلومتری هم پاسکی سواری برای بو پیمو هبی مخچانی سلیمانی بله اما گروپی که پاسکی سواری من هیا زیاد شوانه بابلین اما به معدل راهنان من هیا 50 کیلومتری اگر ابرین خو من حاضر کن بو شاخ برزگان یا خود بابلین خوان حاضر کن بو پاسکیل سوار مودا دریاش کن. اما چندین گشت من کرد و بون من لیر و چین بو حلب جو هاتوینه تو چین بو بلو بارزان. چین بو بلو بارزان چین بو رانیا گشتی دور مودا من هی ولی. یعنی با پاسکیل شهر سلیمانی و بون منطقه بارزان با پاسکیل روشتون. بله. والا دستان خوش داشته کی سرن راکش کشو گرفتم بود روز نبود بگرشون یعنی جی راگ تو زیبا چشه رگا من هی جادکان من هی اوانیه که تو بتوانی با پاسکیل با اسراحتی خود پاسکیل یا بخوری اما زور جاد لامان هی سر گلاکه لبروی که کشی سیاره من بود روز نبید که تکانیش که حالی افجارین حتما زور جار که او گشت پاسکیل سواریانه اکن ایکن روشانی ججنوه يعني زوج الخلق لنا معلوم نالي خويا دانيشي ما بي او فرصتا بكوزينه و بو باسكيل سواري ماهي چنه كي خيان؟ او قشتا من دو روجو دو شوي خيان بس قشتا كاني تر بلين؟ قشتش من هي يك روجه بياني كاروين بو اوارا اگينو معلوم كاك زكريا باسكيل سواريش بما بي دو جور من هي او يعني لسر قيروني كشان لسر شاغ ربي اگر بو ما باس كي انور سر گنجان پیما به رنگ توزه اکتیف تر بن توانه ان باشتر به لو جوره گشتانه او گرفتانه توجه بن چون زوجر پیما به نک زنیاری هه لو ده هیلا که به گشتان رنگ توشی نه خوشکانی تنگ نفسی و دلوانه به هیچ گرفتی که هه لو بابتانه چون شهر زابین لی خورنی پاسکی اوی که زوزور هبه لیره دو جو پاسکی سواری هه که است خوی جوره کانی زورن پاسکیلی شاغ لگل پاسکیلی جاده فرقی هه اسا گنجان سواز بخوا هم به طولا اکرتو دستر بولین پاسکیلی شاخ دو سه سال لما پیش کراواتو و هم با جاده پاسکیلی کانیش بله حتما به فرقی هبه اواری که پاسکیلی شاخ تو اکمترین و هنشتی جاوستره وگل پاسکیلی کوالیتی باشه لکردستان اگر اون دی وکو کوالیتی باش با جاران بزحمت دستکو بلا بیست سواز بخوا هیا اسد سکه ولی زور باشه که اگر استادین ایوا همانگی تنهای لگل گروه پکانی دی که یا خود گشت پیکو انجام دادن با ناوچی جیجی و یا خود او گشتانی که انجام دادن پلان و برنامه بود دادن چون پلان و برنامه بود دادن چون آماده کاری بود دکن اگر تنها اندام کان تن دستوان بجداری او گشتان نبین یا خود کسانی دی که دستوان بلن ایم بون لام گشت دستوانیم بجدار بین لگل تانه وکو اوی که اما لگل گروپکانی که هموی با گشتی هماهنگی زور باشه ناو گروپکانا بس زیادتر گروپکان گشتی خویان ریگه خن گشتی تایبت با خویان ریگه خن هند یک جاریش لگل گروپاتی ترا بله با یک و گشتا کن ایسا هم گشتی یمی دا ماوندم جارا که کردو مانا لگل گروپی یعنی شاخوانی بردوانی هورازی بوکان ریگ مان خسته بو او گشتمان به یک و انجام ده بله اما هنگی هی طبعا دمانه زور بوردی بچین سر گشتن یا دولت یکت هم بلان پیش اوی دمیوی توزه کتر لسر خودی چیاوان و رو چیاوانی لکردستان کمالک پرسیارم لیا یعنی چند گرینگ یا خودی و چی تان کردو بوی چیاوان اک دنرن او چیا گنج اک پیده گین چند اک آمده که لسر دکن لکوتایا چیاوانی بدل لمترسی کانی وکو اک زکریا باسی کرد پیودانی حشرات کان بیشکانی دست بلا هم اما گرفتی مین منه لچیا کانی کردستان پرسنی جنگا عجل کیو یکان پیما بیل کردستان یک دوان اک لجوری گرگو اما نمانه لچیا کان استی و شیاری چیوانه کانتان و رو لیدر و ما مستاکانتان و امجواره لکارو چالاکی چونه بینی و پیامت چیه بو امجواره لکسانه دسته چیه؟ بگشتی او گشته گشتیانه بابلین باسی گشتیان کن کرره که خیلی لروی جینگ پارزیه و ایم همو کاتی که اروین بو چیان به همو اندامه کن لکوبونوه که پیانه لین که هیچ کسی اگ بوی نیه با هیچ شواز یک جینگه پیس کرد
وکو بابلین آجلا کان همی پارز راون لعنت شاخوانه کان و هیچ کسی اگر نتواند دست به هیچ آجلا یک بریان عزتی باد وکو الغامو آوانش ما به هر چیا یک بچین پیشتر ری بریگا گرین کسی که شارزای نوچکا لگل مانا او کسا زانه چوی الغامی هی و چوی الغامی نیه بوی با گشتی او گروپا کان رونا کن او شوانانی که الغامیان هیه زیادتر رو که این او شوانانی که چشایان نیه و الغامیان نیه بسور باشا که زکریا او کولا پشتی که شاکوان پیهیتی پیویسته چی تی دابید اوشتا گرنگانه چین که پیویسته لو کولا پشتی هی بید که پیویستین پیشه یک برنامه که شاخ تبه بله ابه تو کولا کت حاضر که بپی او برنامه او شاخی که بوی اچی لچو ورزه که بوی اچی حتما ابه دستجلی زیاد پی بی خواردنی که سوکت پی بی اینا بی قرز بی اوی که زور زور گرنگ بیم رو باسیک بم حتما ابه فریانگزایی سر تایتی ابه نه ابه بی او بچی با شاخ لگل تنافی که حود متری پیلاویش با بزم زور گرنگی تایتی پیلاویش مرو بله پیلاو با دلی دومی شاخوان در دل نو شاخوان کانا زور گرنگ بله اوه هر بو خوشی بروپ یک چوبونا نو چه یک پیانوه بیل پینجوان بو هر ریبری که انگرت بود توی آن من برای نظام چاخی است نکلن بخوای با زنیاری حالا نیم و حاوی توی از اون الگاموشتی لی نیو توی نه دانه دانه لیتی و توی که آخر دانه دانه چونه یعنی یک دانش به مشکلیه توش یه کشانه نبود مثلا بکنم حلقه که و سطح فبلن دانه دانه الگامی لیه لکوته پنجاه شخص کسی لگلا تو چی لیه کی ایم من سپاس بکات از توشی اون زیادتر فاقو تبیسترن وگل منطقه پنجون الگامی لیه امسا سالی پر و خواهمانه ما گشتک مکر بود چیه حلگور چوار بود پینز شاخوان بوین هست من کر که توی نتا نوشوینه که که الهامی لیا بس سپاس بخواه بسلامتی لیا در چوین بس وکو گروب با گشتی که چوبین نه تاسا بله شوینانا که بوی چوین الهامی نبو شاک نسدین او گروپ های ایوه کسی که بون نبردوانی دکات همان کسی جرد توانید ملوانی بکای خود پاسکی سواری بکای خود جا کرا هر کس او بابت که خود خلیه و حزی خوی دوره بینه لیره یا؟ اما زیادتر ملوانی و پاسکیل سواری کن من وکو راهنان با چیا کنه کن بابل این بردوانی اکش و خوی هر لزمنی شاخوانی اکه یا پیویست هر کسی که شاخوانی اکد معلومات و توانای بله لو لحنری بردوانی شارز هاوید تو هنده حالت یک گشت اکی که یت پیش و هنده حالت پیویست بوده به حبل یک فرود که یان به عنوان سر کوید به سر شوینه که مترسی داره ابه زانست و زانیاری اوانت پی بی که خود لو شوینه رزگار بکید و الحال ابه که شاخوان بوی پیویست زانیاری بردوانی شد هبه بزی اما بی اوه خو من هند یک من تقریبا چند کس یک من خلی شاخوانی خلی بردوانی و شاخوانی من بینی و هر خریکین لین برو این با بردوانی کش و کو شاخوانی کش. زود باش. که وقتا کاغذ زکریا بحکمی تو گنجتری استعکت تی مکانی شاخوانی یا خود شاخوانی آوانی که بلین سی و پیان چل برو سر رنگ ازمونی جیان لجوری که سرقالی کرد بن لبواری تکنولوژیا و زانیاری لولاتانی تر و امانه لرگی او مپانی همانه جی پی ایز بکره نانی پیش بستن با کمالک تکنولوژی روش یعن ورگرتنی کمالک زانیاری لرگی نوسین و ویدو کن لولاتانی تر تا چند گرینگه ام تیکل کردنی زانیاریانه ازمون و تجربه ما مستایی که راستخینی فعلی و کمالک زانیاری مجازی و تکنولوژی گنجه کم تیکل بکره تیمی که سرکو تو دروزه بی حتما یعنی کسک اگه خلای شاخوانی هبه خوی بدوات داشتون که یعنی اخوانه تو لسری شتمن هیا خوش کرد والا هی سرچاوگان کمن براستی بکردی کمن بکردی کمن لچاولاتان اتراز زو هب اتوانی بلی نیمان لچاولاتان هیا بلا بپی پیویز نیا اگه هش به معلوماتی طاوی نیا لسری یعنی بول من اقلین معلوماتی طاوی نیا لناو له مبارکه الا مگر من خوب چی با سرچاوی که بزمانی که جواز بخوانی تو که اوش لانه همو کس آسان نبه بلام هاوکاری اوی گنجان بو باز مونکان هم لاروی زانیاری کان و هم لاروی بکرنانی تکنولوژیا چه سودی که بو ببینی ولی چیا؟
حتما بۆ منێ بە کاتچینە چیابەرزەکان بۆ منە لەم گەشتەی دواییمانە ئەمە جی پی ئێسێکی پێشکەوتوومان پێ بوو کە دەقە بە دەقە بەرزیەکی پێوتی و پلەی گەرمی پێوتی و ڕێژەی ئۆکسجینی پێوتی کە ئەمەش یارمەتی تەیە لە گەشتەکانە زۆر باشە کاک لە سەدی نەگەر باز لەو گەشتەی لووتکەی دەماوەندمان بۆ بکەی لە وڵاتی ئێران هەر لە سەرەتاوە چۆن ئامادەکاریتان کرد و چۆن گەشتتان کرد بۆ ئەو چیایە ئێمە هەر لە زمنی ئەوەی کە شاخەوانەکانمان توانا و زانستیان بەرینە پێشەوە مانگی دوانزەی 2020 بیرمان لەوە کردەوە کە ئەو کەسانی کە توانایان هەیە پێیان بگەێنین و بیان بینە سەر بەرزترین لووتکەی ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەویش چیای دەماوەندە بە بەرزی 5671 مەتر پێشتر گروپ چوو بوون با بڵێن چەند گروپ یەکیان گرتە بوو کە چوو بوون بەس نەبووە با لە سلێمانیە نەبووە کە گروپێک ژمارەیەکی زۆری چوو بێتاوێ لە ئاستی تاک خەڵک ڕۆیشتووە لە ئاستی گروپەکانیش دوو کەس و سێ کەس و ئەوانە یەکمان گرتووە و چوین بەس بۆ یەکەم جارەکە ئێمە گروپێک لە سلێمانیەوە دە ئەندامی بڕوات بۆ بەرەو لووتکەی دەماوەند ئێمە بیرمان لەوە کردەوە کە بچین بۆ دەماوەند ئەمساڵ لە مانگی حەوتە گروپێکماندان چەند کەسێکمان هەڵبژار لە گروپەکەی خۆمانە هەوڵمانە ڕاهێنان و ئەو هەڵبژارنانە چۆن بوو یانی لەسەر بەرەوەی دەماوەند پێمان بێ پێشتر خۆت جارێک گەشتی دەماوەندت کردو بەڵێ پێکمانە بێ ئامادەکارییەکی باش بۆ ئەو چیاوانانە بکرێت کە دەچنە سەرکێوی دەماوەند چکە لەوێ تایبەتمەندی خۆی هەیە وەروەها تۆ وڵاتێکی غەریبی و دوورە دەستی هەڵبژاردنەکان لەسەر چی پێوەرێک بوون ئەو گەشتاوانانەی لەگەڵتان بوون با بڵێن کاملەکانتان بوون باشترینەکانتان بوون من بە حکمی ئەوەی کە خۆم پێشتر چوون بۆ دەماوەند دەزانم سەختی و با بڵێن ئازێتی چەنێکە هەر بە لەسەر ئەوە بڕیارماننا ئەو خەڵکانەی کە بەشدارە بن ئەوانی کە زۆر با بڵێن کاتیان هەیە یەکەم دووەم توانایان هەیە سێمیش حەز و خولیان هەیە بۆ ئەو شوێنە ئێمە لەسەر ئەو ئەساسە ئەوانمان هەڵبژارد ئەوان بڕیارماننا کە ئەم تیمە لە مانگی دوانزەوە هەتا مانگی حەوت ڕاهێنانی باش بکات بۆ خۆی ئامادە بکات بۆ ئەو شاخە بۆ ئەو گەشتە بەڵێ پانزە کەسمان خۆمان هەڵبژە خۆمان ئامادە کرد بەداخەوە ئێمە لە مانگی حەوتا بە بۆنەی کەرەنتینە و بە بۆنەی فیزەوە نەمانتوانی ئەو گەشتە بکەین پێنج کەسمان با بڵێن پاشگەز بووە لەوە کات و مەجالی پێنیا بەڵێ ئێمە لە مانگی هەشتا لە کۆتایی هەشتا لە 28 و 29 هەشتا ئەو تیمەمان ئامادە بوو ڕۆشتین بەرەو ئێران پێشتریش وەگوتم ڕاهێنانی باشمان کردبوو بە هەموو یعنی تۆ گەرتە بچی بۆ چیای دەماوەند بە لایەنی کەمەوە بێ سێ مانگ ڕاهێنانی بۆ بکەیت جەلەڕووی سەرمانش و کەشووە پێمان جیاوازی هەیە بەڵێ مەکە چوینە ئەوێ لە کاتی یادنەخوارەوەمانە پرڕوشەی بەفر بوو ئەو ڕۆژەی کە سەرکەوتین ڕەشەبایەکی زۆر بەهێزی هەبوو زۆر ساردیش بوو بەڵێ ینی زستانی خۆمانی پیرەمەگرون چۆنە لەم هاوینەیە ئەوێ با بڵێن سارتریشە بۆیە تیمەکەمان سپاس بۆ خوا بە سەرکەوتوی بەڕێکەوتین بەرەو لووتکەی دەماوەند نۆ کەسمان لە دەکەسەکە گەشتینە سەر لووتکە زۆر باش وەڵا دەستان خۆش بێ مابێ لە بۆکانی شەوە ڕۆشتبوو چەند کەسێکی دیکەشتان لەگەڵا بوو گشتی هەردوو گروپەکە 26 شاخەوان بووین ئەوان 16 شاخەوان و ئێمەش 10 شاخەوان بەڕاستی ئەوان ڕاست ئەوانیش زۆریان یەکەم جاریان بوو بەس بە حکمی ئەوەی شاخەکانی ئەوان بەرزە هەمووی لە سەر و 3000 و 4000 ئەوە شاخەکانیان زۆریان دەستیان باشتر ئەگا بە شاخەکان زۆر کێشەی با بڵێین بێ ئۆکسجینی و هەم هەواییان بۆ نەهاتە پێش ئەوەی بۆ ئێمە تۆزە زەحمەت بوو ئێمە لێرە شاخی زۆر بەرزمان نییە شاخی بەرزی ئێمە پیرەمەگرون و هەڵگووردا هەڵگور تۆزێ بە زەحمەت دەسمانە گاتێ بە حکمیەوەی دوورە لێمان ئێمە ڕوومان کردە ئەوێ تۆزێک کەمی ئۆکسجینی پێمانەوە دیار زۆر کەواتە کاک زەکەریا بۆچی یانێ شاخەوانەکان ئۆکسیژنی ینی ئەو گرفتە تەندروستیانە بۆ منە دەماوەند 5000 ئەوەندە ینی لە ئاستی ڕووی دەریاوە زۆر زۆر بەرزە
چیاوانێک بۆی بێت ئەوەندە بەرز بێتەوە و گرفتانە چین دێنە پێشەوە بۆی وەروە بێت چۆن خۆی ئامادە بکچکەوە ڕقەمێکی بابلین زۆرە بەڵێ لە بەرزی 2018 وردەوە لە ڕێژەی ئۆکسجین داوازێ ئەم داوازینەش ڕاستەخۆ کاریگەری هەیە لەسەر جەستەمان لەسەر فەرمانەکانی جەستەمان لەسەر توانامان بە حکمەوەی کە لەش پێویستی بە ئۆکسجینە ئەم ڕێژەش کەمە بێتەوە کاتێک ڕووەکێتە شاخە بەرزەکان کە لە بەرزی ئەچتە 3500 وردە وردە تووشی ئەم گرفتانە هابی کەمی ئۆکسجین ئەوانیش سەرێشەیە گرفتەکان بەخۆ هەست بەخۆ تەکەی یان هەناسە بەڵێ بەڵێ بۆ نادرێ ئەگەر بۆ ماشی بەڵێ مەسەلەن هەناسەدانە قورسە بێ تووشی سەرێشە هابی دڵت تێکەڵیێت ئیشتیهای خواردن و خواردنەوە نامێنێ چەند ئەتوانی بەرگە بگری لەم حاڵەتانە لە کەسێکەوە بۆ کەسێکی تر فەرقەکە لە چۆنێتی خۆ ئامادەکردنی بۆ گەشتە فەرقەکە شارەزایی فەرقەکە بە چەندێک کات بەرز ئەبێتەوە بۆ بەرزیە نابێت بە شێوازێکی زۆر خێرا بەرز بێتەوە کە لەشی تووشی شۆکێک بێ لە کەمی ئۆکسجینە ئایا بە شێوەیەکی زۆر زۆر هێواش بەرەو ڕووبکاتەوە بەرزێ بۆی لەشی کەمتر ئەو ئیفێکتی پێوە دیار بێ کەمی ئۆکسجینە لە پاڵ هێواش ڕۆیشتن بۆ سەرچیا چڕ ڕێنماییەکی تری تەندروستیە بۆی کاتێک چیتە چیایە کە بەرز و ڕێژەی ئۆکسجین کەم بێتەوە بتانی کۆنتترۆلی جسمی خۆت و ناسەدان ئەبێ 24 ساعت پێش دەستپێکردنی ئەو گەشتە پێشەوەی کە بەرز بیتەوە حتممە بێ ئاوێکی زۆر خۆی بووی ئاوێکی زۆر لە جەستەتا کۆ بێتەوە بۆی چووکە تۆ لەو بەرزیە لە کەمی ئۆکسجینە ئیشتیهای خواردنەوە و خواردنت کەمە بێ کە ئەمە گەروانەکەی زەرەری بۆ گورچیلەکان دروسە بێ زۆر باش کاک نەسرەدین ئەو گەشتی کە ئەنجامتاندا چ جیاوازێکتان تێدا بە دیکە لەگەڵ گەشتەکانی لای خۆمان لەوێ لە شاخەکان ئاسانکاری کراوە بووی کە شاخەوان بچێتە سەر و لووتکانە فەرقی هەیە با بڵێنەوان بە حکمیەوەیوان چەندین ساڵە خەریکی شاخەوانین بە زانستی ژوەریان گرتووە زیاتر ئێمە تازە سەرەتاین لە شاخەکانی ئەوانە شوێنی فریاگوزاری سەرەتایی هەیە ئەمە تووشی حاڵەتێکی بێ ئۆکسجینی بووین لەوێ خۆمان پێشتر زۆر هەوڵمانا دەستمان نەکەو با بڵێن ئۆکسجین دابین کەین بۆ خۆمان بۆ حاڵەتی بۆ حاڵەتی فریاگوزاری بەڵێ کە ئەو حاڵەتەمان بەسەر هات چوین بۆ ئەو شوێنانەی کە دابین ئۆکسجین و پێداویستی فریاگوزاری دابین کراوە لێی خۆشبەختانە بتڵێ ئۆکسجینمان دەستکەوت بۆ ئەو کەسەی کە پێویستی پێی بوو بەڵێ مەبەستمەوەی بڵێم لەوێ هەندێک ئاسانکاری کراوە یعنی زیاتر بە خەمی وەرزشەکەون لای خۆمان بەداخەوە تا ئێسا هیچ ئاسانکاریەک بۆ شاخەوان ناکرێت ئەگەر بڵێم ڕێگریشمان لەیەکرێت زۆر ڕاستە کەواتە کاک زەکەریا بێگومان کاتێک دەچنە گەشتێکی دەرەوەی وڵات گەشتەوانەکان چیاوانەکانی ئەوێ گەشتەکان ئەو وەکو هەر مامەساژ باسی کە جیاوازیەک هەیە ئەگەر بەراوردێک بکەین بە لای خۆمان لە ڕووی ئەو پێداویستیانی کە ئەوان هەیەە لەگەڵ ئەو پێداویستیانی ئێمە هیچ شتێک هەیە گەشت بێتە لای ئەوان یا ئەوان هەیەیان بێشتا لای ئێمە نەبێ یا خۆت هەبێ بە کوالیتێکی باشتر نەیە خراپتر بێ وەک مامۆستاژ باسی کرد لەوێ ئەوان زانستی وەریان گرتو ئەمە تا چەندێک وای کردەوەن ئەکادیمیتر و با بڵێن حرفەی تر لێزانتر بن بەراورد بەوانی خۆمان حتممە لەوێ لە هەر ماڵەکە کەسێکی شاخەوانی تایە ئانی ڕۆکاتە شاخ ئەمەش وای کردووە کە بەرەو پێشتر بچێت لەوێ وەک لێرە بووە کللتور لێ بووە کللتور بەڵێ لە ڕووی پێداویستیەوە بە حکمێوی کەوێ وەرچەکە کۆنترە لەوێ مێژوویکی کۆنتری هەیە وەک لێرە ئەو ئەسبابانی کە بۆ شاخوانی بەکارە لەوێ ئاسانتر دەسەکەی وەک لێرە بۆ نمونە ئێمە کە ڕوومان کردە کێوی دەماوەند لە ڕووی فریاگوزاریەوە مشتێکە خۆم زۆر پێم سێر بووە لە بەرزی 5000 بۆکسێکیان داناوە کە وەکو فریاگوزاری سەرەتایی ئەم بۆکسە مەسەلەن بیم دادەنجاتی تیا بۆ منە فێرز ئەی لەزگە و ئۆکسجین ئەومانی تایە بەڵام لای خۆمان تەناکچی بۆ شاخی پێبوون شبەکەی مۆبایلیش نامێنێ بەڵام ئێوە لە بەرزی 5000 تەلەفونمانە کرد کەمە زۆر زۆر بەلام سیر بوو ئەمەش هەر بێگومان بۆ دڵسۆزێک بۆ چیاوانان دەنا لە 5000 لەوێ کەمترین کەس دەچێت گەر بۆ نەبێ پێما بێنی دڵسۆزیە بۆ شاخەوانەکان بڵێ
دڵنیایی و دڵسوز خاڵێکی گرنگە یعنی بۆچی تێنێت نامێنێت لێرە تۆ ئەگەر لە پیرەمە گروندانێ لە زۆر شوێنیا شەبەکەی موبایل نامێنێت پێمەش گرفتێکە تۆ شتێک ڕوودا چۆن گەر بەدەمتەوە شتیش ڕوویاوە بەڵێ یعنی تۆزە بە زەحمەت با بڵێن تۆزە بە زەحمەت پەیوەندیان بۆ ئێمە پێوە کراوە توانیوانە بە زەحمەت پەیوەندی بە ئێمە بکەن و بچین بەهانایانەوە لەوێ پێم وابێت لایەنە پەیوەندیدارەکانیش لەسەر خەتە بن ئەگەر حاڵەتێکی کتوپڕ ڕوودات خێرا بەدەمەوە هاتنیان دەبێت بۆی کە هەلیکۆپتەر و پێم وابێت کۆمەڵێک بابەتی دیکان هەیە کە خێرا بێن ئەو شاخەوانە ڕزگار بکەن ئەوێش وەکو تەقریبەن لە ڕووی فریاگوزاریەوە ئەو بەڵێوان لە فیدراسۆنەوە ئێمەش لێرە وعدی ئەویان پێیاوین با بڵێن دایرەی مرور سپاسیانەکەین کە هەر حاڵەتێک بەڵام ئەگەر شەبەکە نەبێت لەوانەیە زۆر مەگەر وەکو ئاگرێک بکەنەوەیش دوایی ژینگە تێگەچێت هەر حاڵەتێکی نەخوازرا خوا نەخواسە هاتە پێش با بڵێن وعدی ئەویان پێیاوین ئەگەر بۆ مام بکەن کراویشە با بڵێ لە دەبینین دەستیانجێگەی دەستخۆشیە بەڵام پێشتر نەبوو پێشتر نەبوو ناست بەڵام ئەوی کە زۆر گرنگە ئەنی کار لەسەر بکەن کە شەبەکە هەبێت لەو ناوانایان ئەگەر ئەو حاڵەتێک ڕوبات کە ئەتوان پەیوەندی بۆ ونمە بەمرورەوە بکەن و بێن بە هەلیکۆپتەر ڕزگارتان بکەنسپاسیانەکەین وعدی ئەویان پێیاوین ئەگەر هەر حاڵەتێک هاتە پێشەوە هاتیشە پێشەوە شاخەوانێکمان لەم چەند مانگەی پێشووە لە شاهکەوتە خوارەوە و بە هەلیکۆپتەر خۆشخانە زۆر باشە کاک زەکەریا کاک نەسرەدین دەرفەتمان زۆر نەماوە یعنی وێڕای دەستخۆشی وەروە پیرۆزبایی لێتان کە گەشتونەتە سەر بەرزترین لووتکەچیای ڕۆژهەڵاتی ناوەڕاست بە هیوای بەردەوامی وەروە بەرەو پێشوونی باری وەرسوانیش پەیامتان بۆ وەرزشەوانان بۆ لایەنە پەیوەندیدارەکان بۆ هاوڕێیانتان لە ڕۆژهەڵاتی کوردستان کە ئەمانیش هەماهەنگیان لەگەڵ کردوون پێکەوە گەشتان کردووە من سپاسی هاوڕێیانمانەکەم لە ڕۆژهەڵات زۆر هاوکارمان بوون یعنی بەڕاستی کە تۆ دانیشتی لەگەڵەوانە هەستەکەی زانست و زانیاریەکیان پێ و بە هەموو دەقەیەک دانیشتن لەگەڵیانە سوودمەند دەبیت بۆ هاوڕەکانی ئێرەشمان من پێم خۆشە ئەوە بڵێم لە خۆمەوە تاکو هەموو هاوڕێکان ئێمە زیاتر گرنگی بین بە خۆ دەوڵەمەندکردن لە زانستی شاخەوانیە خۆ فێرکردن لە زانستی شاخەوانیە ئەمە زۆر زۆر گرنگە زیاتر ئەوەنە ئیهتیمام بە ڕسم و لایڤ و ئەمانە ئەین ئەویش پێویستە بەس بەو حەددە ناکە ئێستا هەیە هیوادارم زیاتر خۆمان دەوڵەمەند کەین بە زانست و زانیاری شاخەوان زۆر باش نەسەدین لێرە لایەنە پەیوەندیدارەکان بەڕێبەتی وەرسولاوان هیچ ڕێزلێنانێکیان پێشکەش نەکردن کە ئێوە توانیتان ئەو شاخە بەرزە ببڕن تا ئێستا نەکرد بەداخەوە ئەوە ئەوکو نابێ بە تعلیق کات انتخاباتە کێشەمانێتە سەرل برادرێک چالاکیی کردو بوو لە باتوی خەڵاتی وتوی تو هەل لە خۆتەوە چۆن چالاکی وهاکی خێرامەیان کردبوو لێرە زۆر بەداخەوە قەدری وەرزش بە گشتی و شاخەوانیش بە تایبەتی کاک زەکەریا دەرفەتانەوە کۆتا پەیامی بەڕێزت بۆ هاوڕێیانت بۆ گەنجان بەت بۆی چۆن ئەگەر پێیان خۆش بێ وەرزشەوان بن بێن بەدەم ئەم جۆرە لە وەرزش و شاخڕەویەوە ئەڵەم داوا لە گەنجانەکەم ڕووکەنە وەرزشی شاخەوانی هەر وەرزێک مەرجێ شاخەوانی چێژێکی تایبەتی هەر وەرزێکە خۆت حەزلێ خۆت لە چ بوارێکی وەرزشە بێتەوە میمەوێ گرنگەوێ بەردەوامبی هەر ئیشێک تەبێ هەر پلە و مانسەبێکە هەبێ وەکو گەنجێک هەستە چۆن بوو گەشتی تەسەر لووتکەی دا من وەک خۆ بۆ من گەشتێکی زۆر ئەزموندارە بە حکومی کە من نزیکی دوو ساڵە دەستم گرۆ بە شاخەوانی ئەم گەشتش کە بۆ دەری وڵات کردوومە ڕاستی ئەزموندار بوو بۆ من زۆر ینی داواکەم لە ئەوڕە شاخوانەکانم گەشتی دەرەوە بکەن ینی زۆر من هەر باسی شگەن ناسەمتونێ دەماوەند من وەکو وین وتی دەماوان لە دوو نوبینیمە ووتیان چۆن وتی بەسەر پسکیتی دەماوەند لە تابلۆیەکی ژێ بوو زۆر باشە دەستان خۆش بێ زۆر ساز زۆر ڕێز کاک نەسرەدین ڕەوف وەروە کاک زەکەریا زەفەر چیاوان لە گروپی چیاوانی سلێمانی کەوا گەشتێکیان کردووە بۆ بەرزترین لووتکەچیای ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەویش کێوی دەماوەندە بە هیوای سەرکەوتن و تەندروستێکی باش بۆ تەواوی چیاوانان و وەروەها گروپی چاوانی سلێمانیش بەڵازان و خۆشەویستان ئەنجومەنی دادگەری کۆمەڵ لە هەورامان کۆمەڵێک کەسایەتی ڕێزلێنانیان پێشکەش کردوون کە خەمخۆر و کەسانی چالاکەوان و باش بوون پێ کۆبینەری راپۆرتێک دەکەین لەوبارەیەوە مەراسیمی ڕێزلێنان و بەخشینی ویسامی ڕێز و وەفایە
بجماره کسایتی ناحی خورمال که خو بخشانه خزمت به یکی گلبوارکان دکنو آمان جان رزامندی خوای گوریا انجومنی او رامانی کوملی دادگری مراسیمکی ساز کردو و دیوید لنزیک و سپاسی ارکو خزمتکانی او کسایتی نبکات وک ارکی کی سرشانی خومن برام بر بو خلک برزانی که بو کساتی برزانه بو گنج خوشوستانی که ماوی که خو بخشانه لم شهر خدمتکن براستی به به برام بر به او چاویان له دس خوشی هیچ برزک بیتن حال پنای خوای گورو پداشتی چوری پداشت کله خوای گور دکن بویا یما به ارکی خوان منزانی امر ول مراسم دار زنان لکومل له برزانه بگیرین لای خویان و او خو بخشانی خدمت دکندلین او ان زیاتر برو بتوانکان یاند دنو لسر کارکان یان بردوام دبن چونکه او ان تنیا امان جان بد زنانی رضامندی خوای گوریو رزلینانی انجمن یورامانی کوملی دادگریش و گاندان یک بکاری کی گور دزانن دوما و گاندان که بو وانشی که حس کن لم واره لپنای خوای گورا ایشکن اما بس هدف معنوی خوای گوره من لی راضی به اینجا بده می خلکی خوش مانونی جزایی نکن چهاروانی خوای گوره این پدشت من به تو بود دنیایی نمان کردوه ممنون دستان خوش به زور پیمر خوش به معالی دستان خوش به خواب خیر بین اما ها خدمت ام شعبه هر کاته شو به سعاد ده به دو به سه به اما آمدین خدمت ام خلک های گر من که بوم با انجمن اولی بتوم خوای گن لبر خاطی توی کم هیچ ایشه کم بکز نیه، هیچ مرام کم بکز نیه، هر ایشه بکم لبر خاطری خواهی گوری کم اما موریش چند ساله تا پیم به لبر خاطری خواهی گوری کم یار برای خون بود سالی 2000 و وکو راینر دست بکر بوم یعنی ورشو خورمال و خوبخشانه بریارم دا خون بریاری اوم دا که وکو خوبخش خزمت کم ببرم بر و بردوامیش بم تا آخر دعزو و تا ایسش بردوام بوتی برپرسی انجومن یا رامانی کمالی دادگری آمان جان لو مراسم زیاتر کردنی کاری خو بخشی لسنور کداو رزلینان لو کسانی که به هیچ سودی کی مادی خدا لخویان راضی دکنو شارکیان برو پیش و دبن وکان دان یک تا بردوان بنو امید قلب چن رید کل کومل گدا مروان یک مو نتوا به هیچ برجواندی کارکانیان تنیا بو خوای گوریو چاوروانی پاداشتیش تنیا لو دکن سامان فتح تایبەت بە بەرنامەی پەیامی ڕۆژ ناحی خورماڵ هاوکاری هاوکارم دانیار نوردین هاوکارانم لە کۆنترۆڵ بەرگەو بابەتەکانی ئەمڕۆی پرۆگرامی پەیامی ڕۆژمان پێشکەش کردن بە خوای گەورەتان ئەسپێرین خواتان لەگەڵ هیوای تەندروستێکی باش بە هەموو لایەکتان خواتان لەگەڵ